ڕوون و ئاشکرایە ئەو کەسەی کە ذكر الله خاليا ففاضت عيناه یەکێکە لە کامانە؟ تحت ظل العرش، لە ڕۆژی قیامەتا جێ دەچێتە سێبەری عەرشەوە کە گریە و فرمێسک بە چاوەکانیا دێ لەبەر اللە جل جلاله. و هیچ کەسێکیش ناتوانێت لەو کەسانە بێ هەتا وەکو علمی پێ نەبێ، ئەهلی علم نەبێ. إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا، دوایی ويبكون ويزيدهم خشوعا. و علم پاڵنەرە بۆ ئێسا گریان لە پێناوی ئەڵڵایە لە ناو خەڵکا نابینی بەهۆی هەڵگیرانی عیلمە لە ناویانە. یگنا بەڕاستی ئینسان ئەگەر بێت و ئێستا تۆ بیخەیتە سوچێکەوە، هەرچەنە خۆشگوزەران بوو بێ لە دنیا، دەمانچەیە بخەیتە سەر سەری بڵێ ئەو کوژم، یا بیخەیتە سەر قاچی بڵێ قاچێشکێم، دەسەکە بە گریان و پاران و لێ دەڵێ وام لێ مەکە. لە ترسی تۆ گریە، ترسی دەمانچەکە دەگریە، یا لێی دەی بە شتێک لە ترسیەوە ئەگریە، یان تۆزێ تێزا بکەی بە قاچیەوە بڵێ وردە وردە سایکەم بە هەموو گیانتا، دەسەکە بە گریان و هەرچی پاڕانەوەی نایکا و نوزانەوە و کڕوزانەوە و هەرچی شتایکا بە تکا و بە باشە. تۆ تاوانت هەیە، سە بمریە چیتە جەهەنەمەوە، زۆر لەوە خراپتر. بۆ ناگری بۆ تاوانەکانە؟ بۆ لێی ناترسی؟ هەموومان واین. بۆ ناگرین؟ بۆ ناترسین؟ لەبەرەوەی عیلمی ئەومان پێ نییە، دڵمان ڕەق بووە، تون بووە و هۆشمان لای قیامەت نییە، هەر ناڵێ یەگەینەوە بە اللە جل جلاله. گنا بەخوا پیاوچاکان لە سەردەمێکی زۆر سەلاحی شابوون، لە سەردەمی رسول الله شابوون سەحابەکان هەمویان. حەسەنی بەسریە فەرمیان بینین جۆگای گریان و فرمێسک بە چاوەکانیانەوە. کێ بینی ئێسا ئاوای؟ کەس. برای خەڵک هەمووی ئەهلی جەهلە، هەمووی ئەهلی سەهوە، هەمووی ئەهلی لەهوە، هەمووی ئەهلی شەهوەتە، بۆیە دڵیان توند بووە. هەرچی ئایەت و حەدیثە بەسەریانە بخوێنەرەوە گاڵتەیان پێیە. ئەم زوهدی هەنادە تەلەبەکانی ئیمامی موسلیمی گێڕنەوە، جا ئەمە مامۆستای موسلیمیش بوو، ئەڵێن بۆمان نەئەخوێنرایەوە لەبەر گریان، هەر بابێکیمان نەخوێندەوە ئەوەندە گریان بۆ حاڵی خۆمان بۆمان ناخوێنرا. ئێمە بە سەریعیەوە بە چەند دەرسی هاتوینەتە بابی 49، 450 ئەثەرمان شەرح کردووە، چ کاریگەریەکی بەجێهێشتووە، چی تیا بوو دڵمان پێی خۆش بێ، چی تیا بوو خەفەتمان بۆ بێنێ، ترس بخاتە دڵمانەوە. یعنی کوا بابەکانی جانەمان هەر بیر چووە؟ وایە باسی خۆمانەکەین، باسی ئەو خەڵکە ناکەم کە ئاگایان لەم کتێبەش نییە، ئاگایان لەم عیلمە هەر نییە. ئەوە ئێمە کە خۆمان دیراسەیەکەین، کوا بابەکانی بەهەشتمان بیر کەوتووە، کوا بۆ کاری بۆ ناکەین؟ ئەبوابەکانی جەهەنەم کوا بۆ کار ناکەین خۆمانی لێ بپارێزین؟ چەند باب لەسەر ئەو بابەتانە ڕۆی، 20 دەرس لەسەر ئەوانە ڕۆشت. بەڕاستی کارەساتە. وەکو باسمان کرد، ابن قەیمی جەوزیە فەرمێ لە سێ جێگایە بگەڕێ بۆ دڵە. یەکێ لە جێگاکان چییە؟ مەجلیسی ذیکرە. ئەلەویا بگەڕێ بۆ دڵێ بزانە لاتە یان نا، کاریگەری لەسەر یاخود نا. بەداخەوە ئێمە زۆر دوورین لەوە. یەکێ لە جێگاکانی تر چییە؟ لە خەلوەتدا بزان دڵی لای کێ، دڵی لە کوێ، لای شەهوەتەکان تا لای ئەڵڵا جل جلاله. یەکێکی لە جێگاکان کاتێک قورئان ئەخوێنیتەوە. طبعا تۆ قورئان بخوێنیتەوە دڵت تیایا نەبێ و کاریگەری و لەسەر بەجێ نەهێڵێ و يتلى عليهم يخرون ويبكون، ئایەتەکە بۆ شێوە لە لەبارەی قورئان و ئەهلی قورئان کە قورئانیان بەسەرا خوێنرێتەوە یا خۆیان خوێنەوە دیراسەیەکەن چاویان فرمێسکە ڕێژێ. قورئان واو لێ نەکا، بەخوا کتابی زوهدی هەناد واو لێ ناکا، واو لێ ناکا. سێرەکەی ڕەسوڵ الله صلی الله علیه و سلم گریانیە بوو، بەڵێنێکی پێدراوە الله جل جلاله لە تاوانی پێشوو دوایش خۆش بوو. تۆ بەڵێنە پێدراوە لەسەر هەمووی سزا بدرێی، کوا گریان، کوا ترس، کوا خەمێکە بۆ قیامەت؟ سەحابەکان بەو شێوە بوون، هەمووی لە خەم و گریان و ترسی قیامەتیان هەبوو. ئەی ئێمە لە چ سەردەمێکین، خەریکی چین؟ ئەوەش حاڵمانە، ئەوەنە دڵمان توندە. بەڕاستی ئەم دڵتوندیە کە ڕووی کردوتە هەمومان، محاسبەی نەفس و پێداچوونەوەی بە خۆت هاوێ، پێداچوونەوەی بە خۆت هاوێ. و دڵنیا بە ئەگەر هەروابی ئەوە لە ضعفی یەقینتەوەیە بە قیامەت، یەقینە بە قیامەت نییە. الله جل جلاله کە باسی ماندارانەکە کێن؟ يؤمنون بالغيب يقيمون الصلاة وما رزقناهم ينفقون، دعاء فرمي وبالآخرة هم يوقنون. یەقینیان بە ئاخیرەت هەیە، بە بەهەشت و بە جەهەنەم. کە باسی بەهەشت و جەهەنەم بۆ کرێ و گوێنایتێ، علامەتی ئەوەیە یەقینت پێی نییە، ئەو علامەتە.